الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباع وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، سەلامی خوای گەورەتان لەسەر بێ. لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەرە صلی الله علیه وسلم، ئەو کتێبەی جەنابی مامۆستای مدەڕیس دەرەجاتی عالی بێ، الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، باسی وەفاتی پێغەمبەریشمان تەواو کرد سەڵات و سەلامی لەسەر بێ. بەڵام مامۆستا لە پاش تەواوبوونی سیرە و ژیان و کەسایەتی و شخصیەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەت، ئینجا باس لە سوڕەت و هەیکەل و سیما و ئەخلاق و خلوقی پێغەمبەری خوا ئەکا سەڵات و سەلامی لەسەر، یعنی شەمائیلی پێغەمبەری خوا، خەلقی بێ یا خلوقی بێت، ئەوەی کەوا خوا چۆن دروستی کردووە جسمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و ئەخلاقی پێغەمبەری خوا چۆن بووە. بۆیە مامۆستا لە ئەم شعرانە لە کۆتایە فەرمێت صورته و لباسه، یعنی صورت و هەیکەلی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی صفاتی خەلقی خوای گەورە چۆن ئەم پێغەمبەرەی دروست کردووە، شێواز و شکڵی پێغەمبەری خوا صلات و سەلامی لەسەر بێ. ئەفمە إذ غاب عنا جمال صورة طلعت فلنذكر الوصف للذكرى لدى الأمم، حب الرسول الحبيب فرض أمته وعلوم أوصافه من واجب الذمم، وكلما ابتعدت أنوار طلعته بدا علينا سواء القلب والهمم، فواجب في الليالي السواد معرفة تكون نورا ينير لمعة الهمم، وشخصه كان نور الدهر رحمته بعث بالرحمة لكافة الأمم، قامته بين طول المد والقصر أحسن بمعتدل في الشأن والشيم. طبعا زۆرە شعرەکان کە مامۆستا باسی هەموو خەلق و دروستکراوی مەسەلەی شێواز و شێڵی پێغەمبەری خوای کردووە صلی الله علیه وسلم، تقریبی نزیکی 10-12 لاپەڕە بەس لەسەر چۆنیەتی دروستکردنی شێواز و شکڵی پێغەمبەری خوا چووە صلی الله علیه وسلم. بۆیە لە شەرحەکەی مامۆستا خۆی ئەفەرمێت إذ غاب عنا جمال صورة طلعت، مامۆستا ئەفەرمێت ئەم بەیتانە باسی جەستەی پێغەمبەری خوا ئەکەم تیایە صلی الله علیه وسلم. ئەمەش لە چی وەریگرتووە؟ لە مەسەلەی حەدیث و فەرموودەکانی پێغەمبەری خوا و صلی الله علیه وسلم، ئەوانەی ئەصحابانەی کە سەیری پێغەمبەریان کردووە و وەصفی پێغەمبەریان کردووە، وەکو ئوم معبەد، حەزرەتی عائیشە یا حەزرەتی ئەبوبەکر یا حەزرەتی عومەر یا یەک بە یەک سەحابانە کە توانیویانە بە ئەندازەیەک بتوانن لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەصفی شکل و شێوەی پێغەمبەری خوا بکەن. حەدیسەکان بوخاری و مسلم هەموو صحیحە. بۆ نمونە لە ئەنواری محەممەدیە ئەفەرمێت بەڕاستی طبعا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دوای ونبوونی پێغەمبەری خوا، مامۆستا إذ غاب جمال صورة طلعت، ئەو طلعت و سوڕەتی پێغەمبەری خوا کە وەکو خۆر و ڕۆژ هەڵهات بەسەر ئوممەتا و بەسەر سەر ئەرزا و عالەمی لە شێوەزەنی کوفر و نەفامی ڕزگار کرد، ئینجا ون بوو لێمان بە زاهیر. مامۆستا وا ئەفەرمێت ون بوو لێمان بە زاهیر. بۆیە هەر مامۆستا ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ شعرێکی شێخی بوسەیری نەقڵەکا لێرە کە چۆن باسی شێوازی پێغەمبەری خوا ئەکا. فهو الذي تم معناه وصورته ثم اصطفاه حبيبا بار النسم، منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم. ئەمە شێخی بوسەیری ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ لە بردەت و مەدیعەکەی خۆیان لە باسی هەیکەل و سیما و جەسەدی پێغەمبەری خوا ئاوا ئەفەرمێت، سوڕەت و جوانی پێغەمبەری خوا ئەفەرمێت بەڕاستی بە شێوازێک دروست کراوە ئیتر وەک خۆی ویستبێتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوا بە شێوازە بووە، یعنی خوای تەبارەک وتەعالا هەڵبژاردەی پەروەردگار بووە، خۆی بە شێوازێکی زۆر جوان و نەزیه دروستی کردووە، بە شێوازێک کە هیچ کەسێک لە جوانیە شەریکاتی پێغەمبەری خوا ناکا. حتی حەزرەتی یوسف کە ئەڵەن جوان بووە، یعنی ئەتوانین بڵێین جوانی حەزرەتی یوسف لە پێغەمبەر وەرگیراوە، یعنی ئەوەندە جوان بووە پێغەمبەری خوا نەزیه و شەریکی نەبووە، هاوێنەی نەبووە، میسلی نەبووە. وەک ئەفەرمێت فجوهر الحسن فيه غير منقسم، یعنی ئەو جوانی کە لە پێغەمبەری خوا هەیە، ئەو جەوهەری جوانیە بەڕاستی قابلی دابەشبوون نییە. ئینجا لێرە مامۆستا ئەفەرمێت. وەجهی پێغەمبەری خوا چۆن بوو، دەموچاوی پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ. ئەفەرموێ وەکو شەیخان بۆمان ڕیوایەتەکەن لە بەڕاءەوە ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ، ئەمە كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الوجه، كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الوجه، كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الناس وجها وأحسنهم خلقا. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەڕاستی لە هەموو خەڵکی جوانتر بووە لە ڕووی دەموچاوەوە، یعنی هیچ دەموچاوێک وەک دەموچاوی پێغەمبەری خوا جوان و نورانی نەبووە. قد جاءكم من الله نور وكتاب مبين. علماء لە تفسیرم ئاەتە ئەفەرموون قد جاءكم من الله نور کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وكتاب مبين کە قورئانە. ئەمە لێرەشا ئەم حەدیسە وەکو مەسەلەی ئاەتەکە تەئیدی حەدیسانە ئەکا کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەموچاوی زۆر ڕوون بووە، زۆر جوان بووە، لە هەموو کەسێک جوانتر بووە. و شێخ و ئەبو هريرە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ فەرمێت ما رأيت أحسن من رسول الله صلى الله عليه وسلم كأن الشمس تجري في وجهه، رواه الترمذي. ئەفەرمێت نەمبینیوە لە پێغەمبەر جوانتر کەئەنەما خۆر لە ناوچاوی پێغەمبەری خۆ ئەدرەوشایەوە، ئەوەندە جوان بۆ پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ. پرسیار لە بەڕا ئەکرا أكان وجه رسول الله صلى الله عليه وسلم مثل السيف، ئایا دەموچاوی پێغەمبەری خوا وەکو شمشێر وا بووە، ینی درێژ بووە؟ فەرمووی فقال لا بل مثل القمر، وەک مانگ وا بووە. ئەمەی بخاری ڕیوایەتەکات وەک مانگ وا بووە، هەم لە ڕووی خڕیەوە و هەم لە ڕووی ڕووناکی و جوانیەوە. سراجا منيرا، خوا بە سراجا منير ناوی پێغەمبەری خوای بردووە سەڵات و سەلامی لەسەر بێ. و هەروەها حەدیث ئیمامی مسلم لە جابر ڕیوایەتەکە ڕەزا و ڕەحمەتی خۆیان لەسەر بێ فەرمێت أكان وجه رسول الله صلى الله عليه وسلم مثل السيف، ئایا وەکو شمشێر وا بە دەموچاوی پێغەمبەری خوا؟ ئەفەرمێت لا بل مثل الشمس والقمر وكان مستدرا. نەخێر، دەموچاوی پێغەمبەری خوا ئەوەندە جوان بووە وەک خۆر و مانگ وا بووە و خڕێکی پێوە دیار بووە، بەڵام نەک زۆر خڕیش وەکو سە ئاماژەی پێکەین. و ابن سمورە ابن جابر حضرت جابر ئەفەرمێت رأيت رسول الله صلى الله عليه وسلم في ليلة الأضحيان، أضحيان يعني زۆر أي مقمرة، یانی لە شەوێکی مەسەلەی چۆن مانگا شەو مانگ ئەبینی، ئەفەرمێت ئاوا دەموچاوی پێغەمبەری خوام بینی وەک مانگی 14. ئەفەرمێت وعليه حمرة حمراء، تۆزێ سووری پێوە دیار بۆ پێغەمبەری خوا، نەک سوورێکی زۆر سوور بێ ها ئینسان پێی ناشرین بێت. بەهەرحاڵ ئەفەرمێت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەموچاوی ئاوا جوان و ڕووناک بوو. هەر ئیمامی ترمزی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر لە حەزرەت عەلی ومان باسەکە کە لە باسی نەعت و وەصفی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لم يكن بالمطهم ولا بالمكلثم وكان في وجهه تدوير. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەڕاستی دەموچاوێکی جوانی هەبوو، بەڵام زۆر گۆشتنیش نەبوو، زۆر لاوازیش نەبوو. مطهم یعنی گۆشتن و زۆر قەڵەو، ئەها ئینسان چرچ و لۆچ دائەدا بە قەڵەوە، پێغەمبەری خوا دەموچاوی وا نەبووە. ئینجا وە هەروەها ئەفەرمێت مکلثم یعنی زۆر خڕێکی تەواویش نەبووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەڵکو وەک خڕی پێوە دیار بێت. چۆن ئێستا ئێمە ئەڵێن ئەرز خڕە یا مان خڕە، بەڵام خڕێکی بەو شێوازە نییە، یعنی خڕی خڕ بێت. دەموچاوی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوا بەڕاستی خڕ بووە، بەڵام زۆری خڕ نەبووە، بەڵێ ئیتر خڕێک بێت ناشرین بێت، یعنی کەئەنەما وەکو حەسانی کوڕی سابدا فەرمێت بەڕاستی دایک بە ڕۆڵەی وای نەبووە، جوانی وا نەهاتوو بە دایکە، کە ئەنەما خۆی ویستویەتی ئەم پێغەمبەرە بفەرمێ خوایە ئاوا دروستم کرد، ئەوەندە جوان بووە پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ. و هەروەها فەرمێت أسيل الخدين، أسيل الخدين یعنی کوڵمی بەرز نەبووە پێغەمبەری خوا زۆر بەرزێکی ناشرین یا مەسەلە زۆر درێژ بێت، یعنی کوڵمێکی خڕی جوانی هەبوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، وەک ئەرزم کردن کە ئەنەما خۆی ویستوێتی بەو دانانە و بەو سوڕەتە. حتی ئیمامی بخاری لە حەدیث کەعبمان باسەکە من پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سر استنار وجهه. كأنه قطعة قمر. ئەفەرمێ پێغەمبەری خوا کە دڵخۆشیەکی پێوە دیار بوو زەردەخەنەیە کرد، بەڕاستی دەموچاوی نوری لێ ئەباری و نور ئەدرەوشایەوە لە دەموچاوی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بە هەمان شێوە حەزرەتی عائشەش ئاوا ئەفەرمێ اذا سر تبرق اساور وجهه كأنه قطعة قمر. دایکی مادان ئەفەرمێت کە دڵخۆشی بە پێغەمبەری خوا دیار و زەردەخەنەیە کرد، بەڕاستی تیشکی دەرەوشاوەی ناوچاوی پێغەمبەری خوا هەمومانی دڵخۆشە کرد. حتا ئەمە جاری وا بوو ئەوەندە ئەم نوری پێغەمبەری خوا بە قووەت و بەهێز بوو کە لە تاریکە شەوا پێغەمبەر خۆی ئەکردە بە ماڵا، بەڕاستی من ئەو دەرجەی کە لێم و نەبوو بە نوری ناوچاوی پێغەمبەری خوا لە ژوورە تاریکەم دۆزیەوە. ئەمە ناوچاوی پێغەمبەری خوا کە ئەنما قطعة القمر کە ئەنما بەڕاستی پارچەیەک لە مانگ بوو، پارچەیەک لە خۆر بۆ پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێت. جوبەیری کوڕی مطعم ئەفەرمێت، طبعا ڕیوایەتەکە من کە پێغەمبەری خوا لای ئەکردەوە بەلا هەر کەسێکە بەڕاستی یعنی بەس ئاوای نەکرد، هەموو تەنیشتی ئاوا ئەکرد بۆ ئەوەی کە کابرا ئیزعاج نەبێت. کە لایشی کردەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەموچاوی وەکو مانگی چواردەوا بوو ئەدرەوشایەوە پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێت. بەهەرحاڵ فەرمایی زۆر وارید بووە لەم بارەوە. حتا صەفیە ئەفەرمێت، یەکێک لە ڕەبیعەی کچی معوەز ئەفەرمێ پێڵن صفی لەنا رسول الله، باسی پێغەمبەرمان بۆ بکە چۆن پێغەمبەری خوات بینی. ئەمە دارقوتنی حەزەکە ڕوایەتەکە ئەمە قالت لو رأيته قلت الشمس طالعة. کە پێغەمبەرت ئەبینی ئەتۆ ئەمە خۆرە و هەڵهاتووە، خۆرە و هەڵهاتووە. بەم شێوازە ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوا باسی پێغەمبەریان کردووە. فقال كان لە حەدیثەکە ئیمام مسلم ڕوایەتێکە ئەبی طفیل ئەفەرمێت پێی وترا صف لنا رسول الله صلی الله علیه وسلم، صف لنا رسول الله صلی الله علیه وسلم، باسی پێغەمبەرمان بۆ بکە، وەصفمان بۆ بکە چۆن بووە پێغەمبەری خوا. فقال كان أبيض مليح الوجه وكان عليه الصلاة والسلام إذا سر فكأن وجهه المرآة. ئەفەرمێت ئەم پێغەمبەرە نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ بەڕاستی بەلای سپیایە ئەیڕوانی، ڕووخۆش بوو، دائما دەم بە زەردەخەنە بوو. ئەم پێغەمبەرە نازدارە کە زەردەخەنەی ئەکرد بەڕاستی دەموچاوی وەکو ئاوێنە چۆن پاک و سافە ئاوا ئەدرەوشایەوە، حتا عەکسی قەمەری دەرەکەوت ناوچاوی پێغەمبەر بووە، عەکسی خۆر دەرەکەوت. چۆن ئەڵێی مەسەلە ئەمڕۆ ئیسلاح ئێرانیا مەسەلەن عەکسی فڵانە کەس، یعنی پێغەمبەری خوا عەکسی خۆر بوو، عەکسی مانگ بوو، یعنی هاوێنەی ئەو بوو. ئاوا ناوچاوی پێغەمبەری خوا بوو چۆن ئاوێنەیەک کە ئەیدەی لە خۆر ئەیدا لە شوێنێتر و ڕووناکێکاتەوە عەکسەکەی وەرەگرێتەوە، پێغەمبەری خوا ئاوا بوو دەموچاوی مبارەکی پێغەمبەری خوا پێغەمبەری نازار سەڵات و سەلامی لەسەر بێت. ئیتر لەبارەی چاوی پێغەمبەری خواوە ما زاغ البصر وما طغى، ئەوە خوا ئافەرمێت بەڕاستی ئەم چاوەی پێغەمبەری خوا قەت گومڕایی ناکا، قەت درۆ ناکا، قەت خراپە نابینێ. ئەمە خوا باسی ناو چاوی پێغەمبەری خواکە سەڵات و سەلامی لەسەر بێ. الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. بارحال لە وەصفی پێغەمبەری خوا ئایات و ئەحادیث زۆر وارد بووە. قاضی عیاض ئەفەرمێت كان يرى في الثريا 11 نجما وعند سهيل 12 حتى ثريا ثريا یانزە هەسارەی ثريا بین یا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئیتر کەس نەبینێت چاوەکانی ئەوەندە بەهێز بووە بەقوەت بووە. بۆیە خوا ما زاغ البصر وما طغى، ئەمە چاوی پێغەمبەری خوا بووە سەڵات و سەلامی لەسەر بێ. حضرت علی فەرمێ كان رسول الله صلى الله عليه وسلم عظيم العينين أهدب الأشفار مشرب العينين بحمرة رواه البيهقي. فەرمێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم چاوەکانی زۆر گەورە بووە، زۆر گەورە بووە، گەورەیەکی وا کە مەسەلەی ناشرین نەبێت. اینجا فەرمێت برژانگی زۆر جوان بووە، برژانگەکانی درێژ بووە پێغەمبەری خوا، ڕەش و جوان بووە، وەک چاوی ڕەش بووە. اینجا فەرمێت ناو سپیانەی چاوی پێغەمبەری خوا سووریەکی تیا بووە، ناو چاوی پێغەمبەری خوا سپیەکە سووریەکی پێوە دیار بووە. حەزرەت جابری کوڕی سومەرە فەرمێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ضلع الفم اشکل العینین منهوس القدمین رواه مسلم. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەمی گەورە بووە. دەم گەورەی عەیبە نییە، دەم گەورەیە لە زمانی عەرەبا، یعنی لە هینی عەرەب و کولتوری عەرەبا زۆر شتێکی یعنی گەورە بووە، شتێکی جوان بووە. وێن خوای تەبارەک ئەم پێغەمبەری دروست کردووە بۆ ئەسڵ و زروفە. ئەو سەردەمە هەر کەسێک دەمی تۆزێ گەورە بووە فەساحەت و بەلاغەتی زۆر بە قوت بووە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خوا وا دروستی کردووە، ئەمە معجزەی گیانی پێغەمبەری خوایە سەڵات و سەلامی لەسەر بێ، کە عەرەب لەویا نەتوان تانەیەک لە پێغەمبەری خوا بدەن بڵێن پێغەمبەری خوا دەمی بچووکە یا دەمی زۆر زۆر گەورەیە، بەڵکو خیر الامور اوسطها لە پێغەمبەری خوا بووە. دەمی بەڕاستی کە سەیرانە کرد لە فەساحەت و بەلاغەت و وتارە دەمی زۆر وسعەتی بووە، گەورە بوو، بەڵام بە شێوازە گەورەیەکی وانە ناشرین بێت. ئینجا ئەفەرمێت ئەشکەل عەینەینی، بەڕاستی چاوەکانی گەورە بووە، گلێنەی چاوی زۆر ڕەش بووە، سپێنەی چاوی سپی بوو، سووری پێوە دیار بووە پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ. ئینجا منهوس القدمینی، یەعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو پاژنەکانی زۆر گۆشتن نەبوو، گۆشتێکی پێوە بێ شەڕ بێتەوە، یەعنی زۆر پێ و قاچ و قولێکی زۆر جوانی هەبووە پێغەمبەری خوا، تا ژێر پێی پێغەمبەری خوا ڕێک بووە، ژێر پێی پێغەمبەری خوا ڕێک بووە. جا ئەمە لەبارەی دەموچاویەوە تا ئێستا مامۆستا ئەفەرمێ ڕەزا و ڕەحمەت حەدیسەکان نەقڵەکە کان فی وجهه تدویر، خڕێک لە دەموچاوی پێغەمبەری خوا دیار بووە، سپی سپی بووە، بەڵام سپیەکی زۆر ها هین نەبووە کە ئیتر ئینسانی وا هەیە زۆر سپیە خوێنی ساردە ئینسان ها خۆشی ناوێ. پێغەمبەری خوا سپی پێوە دیارە، سووری پێوە دیار، بەڵام بە شێوازێک نەبووە ناشرین بێت. بەهەرحاڵ ئەوەی کە باسمان کرد لەم حەدیسانە هەمووی بەو شێوازە بووە دەموچاوی پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێت. حضرت علی رضا رحمة خوای لەسەر بێ فەرمێت قال بعثني النبي صلى الله عليه وسلم إلى اليمن فرآني حبر من أحبار اليهود فقال لي صف أبا القاسم یا علی، حەزرەتی عەلی کرم اللە وجهه ئامۆزای پێغەمبەری خوا و زاوای پێغەمبەری خوا سەڵات و سەلام لەسەر بێت، ئەصحابی پێغەمبەری خوا و هاوەڵی دائمی پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێت. حەزرەتی عەلی ئەفەرمێت چووم پێغەمبەری خوا ناردنی بۆ یەمەن، یەکێکم لە حاخامەکانی یەهود بینی، گەورە پیاوانی یەهود کە حیبری ئەوان بوو، یعنی حیبر ئەڵێی چۆن بەحر العلوم، شارەزا لە دینەکەیان. وتی باسی ئەبولقاسم بۆ کە پێغەمبەری خوایە سەڵات و سەلام لەسەر بێ، وەسفی ئەوم بۆ بکە، شێوە و شکڵ و شێوازی. حەزرەتی عەلی چی فەرموو؟ حەزرەتی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ فقلت فەرمووی ليس بالطويل البائن ولا بالقصير، پێغەمبەری خوا زۆر درێژێکی ناشرین نییە، درێژەکەی ناشرین بێت، لەگەڵ ئەوەشا لە پەنا هەر کەسێک واسیا پێغەمبەر لە هەمووی بەرزتر بووە. بە شێوازێکیش بۆ پێغەمبەری خوا درێژێک درێژ بووە، بەڵام درێژێکی زۆر ناشرین نەبووە. ئینجا کورتە باڵاش.